بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على حبيبنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه خوشوستان و عزيزان بنران و بسران كرزباناني شيرين و خوشويز لدلا لهشوين اكن السلام عليكم ورحمة الله وبركاته امصال ويسمان زنجير بابتك بو جنابتان هل بجيرين پاش راویج و بیرکردنەوەیەکی یکی زۆر بیرمان لەوە کردەوە کە بابەتێکتان بۆ باس بکەین هەردەم کۆن نەبێ ئامێرێکتان بۆ باس بکەین هەرگیز ئەو هەرگیز ئەپدەیتی بەسەرانەیەت خزمەتگوزاریەکتان بۆ باس بکەین هەم فری بێ و هەم بەردەوام بێ پاکجێکتان پێ بڵێین لەگەڵ ژیانتانا بێ هەتا وەکو مردن لەدەستمان نەبێتەوە ویسمان باسێکی سەسوڕهێنەرەکان بکەین بیرمان کردەوە سەسوڕهێنەرەکانی دنیا حەوتن ئایا باسی تیمسالەکەی بەرازیل کەین یا باسی دیواری سین کەین یان باسی بەترای ئوردون کەین یاخود باسی معلەقاتی بابل کەین بیرمان کردەوە شتێک کە ئینسان ئیسفادەی لێ بکا شتێک کە ناخی بگۆڕێ شتێک کە وای لێ بکات کە هەز بە عەزەمەت و گەوری خۆی بکا هەوڵماندا ئینسان خودی خۆی بەخۆی بناسێنینەوە جارێکی تر بەڕاستی پێم سەیرە ئەندازیارێک شار ئاوەدانەکاتەوە و دیزاینی کۆمەڵێک تاوەرەکات بەڵام لە دیزاینی خۆی بیاگایە پارێزەرێکی سەرکەوتوو هەموو کەیسەکان لە مەسلحەتی خۆی تەواوەکات بەڵام تەنها کەیسەکەی خۆیە دۆڕێنێ بیرمان کردەوە کە دکتۆرێک ئەتوانێت چارەسەری زۆر لە نەخۆشەکانی تر بکات بەڵام چارەسەری خۆی پێناکرێ بیرمان لەوە کردەوە کە شتێ باز بکەین کە نەک خۆمان بە خۆمان بناسێنین بگرە دروستکار و خالقی خۆمان بە خۆمان ئاشناکەین و بزانین چۆن و لە چی دروست بووین و وردەکاری ئەم دروست بوونە چۆنە بەڕاستی زەرورە هەمومان لەم خاڵە بەهرەمەند بین بچینەوە سەر ئەوەی کە بڵێین ئاخۆ نایبینن ئەفەلا تۆبەسیڕۆن ئایا نایبینن لە چی دروست بوون بۆیە پێکەوە لە خزمەتتانە لە زنجیرە بابەتێکە هەندێک لە ئەندامەکانی لاشە کە وەکو کارگە لە ناو ئینسانە ئیشەکەن ئەیخینە ژێر میکرۆسکۆب و وردە وردە توێکاریانەکەین و ئەچینە سەر نهێنی وردەکاری ئیشکردنیان و چ خزمەتێکمان پێشکەشەکەن فەرمو بسم الله دەسەکەین بە توێکار و نەشتەرگەری ئەم لاشەیە بە ڕێزان بەنجمان کێشەی نییە زۆر باشە دەستپێکین خۆشەویستەکانم ئەمە لاشەی ئینسانێکی تەواوە کە وردە وردە ئەمانەوێت دەستکاری ئەندامەکانی بکەین و توێکارێکی تەواوی بۆ بکەین یەکەم جار لە ئەندامی سەرەکیەوە دەستپێ ئەکەین ئەندامێکی سیەکان یەکێ لە سیەکانی لابین بزانین وەزعی چۆنە بێت بسم الله یەکێ لە سیەکانمان لابرد و دوو مەخستەوە بزانین ئەتوانێت بە سیەک ئیشکات بەڵێ تا ئیستاکەنەس وەزعی مستەقرە بن چۆنە کاکتۆر باشە زۆر باشە ئێستا هەڵەسین بە دەرهێنانی ڕیخۆڵەکانی ڕیخۆڵە بچکۆلەی و ڕیخۆڵە گەورەی هەتاوەکو بزانین چی لێ بەسەر دێ ئەمە ڕیخۆڵە گەورەی و ڕیخۆڵەی بچووک و ئەمەشمان لە لاشەی دەرهێنا لەگەڵ چوری ناوسکیا باشێن حەمدا تا ئیستاکەنا هیچ کێشەیەکمان نییە خوا بزیابێ ئەگە بزانین دوای مەعیدەی چی لێ دێ ساکێنە ستۆمەک دەرێنین ئەمەش ئەندامێکی تر وەکو گەدا ئیستەغنامان لێ کرد وازام هەتا ئیستاکەنەش دەمە لە ئێمە باشی نەزیکمان نیە لە ئێوە باشن خوێنبەربوومان نیە زۆر زۆر باشە زەختمان چەنە باشە نەبز باشە ئەلحەمدوللا زۆر باشە ئۆکسجین زۆر باشە
زۆر باشە کاتێ ئێستاکێنە ماوینەتەوە ئەندامێکی تر یەکێ لە گورچیلەکانیش دەربێنین بۆ ئەوەی کە بزانین چیمان لێ دێ زۆر باشە ئێستا بە یەک گورچیلە بە یەک سی بە یەک جگەر بە دڵێک بە دوو مێشک ئەوەی کە ماوەتەوە لێرانەیا حالیەن ئەندامە تەواوەکانی لاشن ئینسان دەتوانێت ئا بەو شێوەیە بژی بەڵام پێوترێ ئینسانێک کە هەموو ئەندامەکانی تەواو نین و هیچ ئیحتیاتێک لە شوێنی ئەندامەکەیە نییە ئێستا بابینە سەر حەقیقەت بابزانین ئەم ئینسانە بەرەو چوو ئەڕوات ئەگەر دەستمان برد بۆ ئەندامانی ڤایتەڵ واتە ئەندامانی سەرەکی لاشە جگەر بە هیچ شێوەیە ناتوانین دەستکاری کەین چونکە مانەوەی ئینسانەکە بە جگەرەوەیە ئینسان ناتوانێت بەبێ جگەر بۆ ماوەی چەند ڕۆژەکەم تر بژی گورچیلە ئەگەر هەردووکی دەربێنین و بوەستێت لەوانەیە بتوانین ماوەیە بخێنە سەر غەسڵ و ژیانی بەردەوام بێت بەڵام دواتر هەر دەمرێ و کۆتایی پێدێ ئەوەی کە ناوێرین ئێستاکێنە دەستی وەبەرین یەک سیمان هێشتوێتەوە سیەکەی ترمان لابردووە ئەگەر ئەم سیە لابەرین هیچ شتێک نییە هیچ جیهازێک نییە کاکتۆ منەمێ ئەم سیە لابم ئەتوانم جیهازێکی وا پەیاکەین کە ئیشی سیەکانمان بۆ بکەم کاتە ناتوانم سیەکەی لابم بەداخەوە کاتە بێ سی بۆ بێڵمەوە دڵیش ئەو ئەندامی سەرەکی و لە ناوەڕاستایە و هیچ مەجالێکی دەستکاری کردنی نییە و مێشکیش لەولاوە بوەستێ هیچ دەستکاریەکی ناکرێ ئێستاکەنا بەشێکی مێشکیشیمان دەرهێنا بابزانین وەزعی چۆنە بێت بەڵێ کەواتە ئەمە ئەوەیە خۆشەویستەکانم کە پێوترێت ئینسانێکی ناتەواو ئینسانێکی کەمەندام بەشێ لە دڵ بەشێ لە جگەریش ئەمانە هەموویان دەرهاتن ئێستاکە ناسەیری وێنەکە بکەن لە بەرچاوی جەنابتان ڕوونە ئەوەی کە ئێوە لەژێر پێست و لە ڕووکەشی ئینسان نایبینن ئەمە حەقیقەتەکەیەتی خۆشەویستان ئەمە ئەو ئینسانەیە کە لە ناوەوە بەم ئاڵۆزیە و بەم وردەکاریە خی گەورە دروستی کردووە هەموو ئەندامە سەرەکیەکانی بەتایبەتی و ئەندامانەی کە مەفروزە ئیشی بۆ بکەن و ئیحتیاتی هەبێ لە سیەکان لە گورچیلە ئەبێ ئەمانە دوان بن لە مێشک بۆ ئەوەی کە ئینسانەکە ناتەواو و ناتەرزوو دەرنەچێت هەتا وەکو ڕەنگی ڕووی دەموچاوی ماسولکەکانی بازووی قاچی سکی پشتی وەکو ئەوەی کە سێوێک لە ناوەڕاستا کردبێتت بە دوو کەرتەوە هەموو ئەندامەکان ئابە و شێوەیە سەیرەکرێ بەڵام پەناگرم بەخوا لە ناوەوە تۆ چییە بینیت ئەمەیە خۆشەویستەکەم بۆیە من پێم سەیرە کە دکتۆرێک بەناو دکتۆر بێت و ئیمانی نەبێ دکتۆرێک فعلەن دکتۆر بێ و ئەم هەموو ئاگاداری و شارەزایی هەبێ بەڵام ئیمانەکەی لەق بێ یاخود ڕووی لە خوا نەبێ ئەمە ئەو ڕاستیانەیە کە ئێمە ڕۆژانە لەو عملیاتای بینین و هەستی پێیەکەین هەموو ئەندامێک بەو جوانیە هەموو ئەو نوسخەیی کە لێرە هەیە لەم دیو هەیە چێ ئەمەی دروست کرد و چێ وەکو ئاوێنە لەولاوە ڕەنگی پێدایەوە و هەمان شێوە ئەندامی دروست کرد چێ توانی خوێنبەرێ بۆ هەموو ئەم ئەندامانە چێ توانی ئۆکسجین بگێنێتە هەموو ئەمانە لە پاشۆڕۆ پاکیان کاتەوە ئیعازیان باتێ سەیری ئەم ئەندامانە بکەن هەر هەمووی تێک سمراون لەناو لاشەیەکی بچکۆلەیە بە شێوەیە کۆمپاکتن کە هیچ مەجالی زیادکردنی دەرزیەکی نییە زیادکردنی ئیزافەیەکی نییە بڵین با ئەم ئەندامە زیادکەین بۆ ئەم ئینسانە نەخێرم ئەندامە زیادە و باکەمی کەین ئەمەیە گەورەی ئەم ئینسانە و هەر ئەندامێکی بەسیترینیشی کە پێوتە ڕیخۆڵە چۆرە ئالێرانەیە ئەم ڕیخۆڵە چۆرەیە کەم بوو وەلامان برد پێوترێ ئینسانێکی ناتەواو و هیچ کاتێک ئینسان کە ئەندامێکی لێ کەم کرد قەت قەرەبووی ئەو ئەندامەی بۆ ناکرێتەوە تا ڕۆژی قیامەت نابێت بە ئینسانێکی پێش نەشتەرگەریەکەی بۆیە حەزمان کرد ئەم ێنە جوانە ببینن بە ڕێزەکانم ئەمە ئەوەیە کە هەموو سەرزەوی بە زانا و بە دکتۆر و بە پسپۆر و بە ئیختیساسەکانەوە بە غێری ئیختیساسەکانیشەوە ئەگەر ڕاستیەکان وەکو ئێمە ببینن سەرسام کردووە
اما اوه که یه مروجانه بحثی لسر کین برام ناگی نتیجه کی اما اوه که ملیونه ها حول و ماندوبون و فحصی بو اکده بو اوه که تنها نهینی ام لاشه بزانی برام بداخوه تای ساکنش وما اوتیتم من العلم الا قلیلا بشه کی کم نبه لو نهینیان دسمان نکوتوا بو یا مانویت ام راستیانه بلین که پروردگار فرمانه که فرمید لقد خلقنا الانسان في احسن تقويم اما او تقويم هيك انسان لسر دروز بوا اما او جوانيه او نمونيه او صافيتيه او طواويتيه او لسر في وسطانيه او جماليتيه ك هيك كسيناتوانيت قصيده سركا ونقدي له بقري وكميه كزياده كي بوبكات بعكس سوا اگر هركاتي لا شيء انسان لي قوما همو كاري دكتوره كان اويكا معيدته شي سرطان بوبل معيده دربينه ريخولي ريخولي دربينه غدي غدي دربينه حد شي يقبو دربينه اي چون اي خيته وجهكي او ابي كومله كومبانيا او شركات او شي لسركن حتى وكوبتو ان بحبو درمان انسانك بس لنگركي راغرن بس نير انسانك بكويت بتوان انسانك بهمو مان بي خينه وسرفي بو خوشو استكان ملكاتي كا انسان لي قومه پیوستی با دکسا، پیوستی با صدکسا لدورو برو، لشریکاتو، لبسپوریو، لمختبرو، لدکتورو، لعملیاتو، لعیادا حتاوکو بتوان خزمتی یک دانا بکن جا سپاس بو خواهی که همو معنی بنا تواوی دروز نکردوا همو معنی بم تقویم و بم جوانی دروز کردوا بو اوی که سرزوی آودان که نوا هر کسی کیش بم اقلبی رکاتوا هم کسی کیش اوی ایم ایسا کنه ای بینین بچاوی سر اگات او راستی که ایم پیگیش توین بلام فإنها لا تعمل ابصار ولكن تعمل قلوب التي في الصدور زور جار چاوکان چور نابن زور جار دلکان چور بن کل ناو سنگا کانا واتا چاوکان براستی واقع که ابینن بلام بدا خوار دلکیو سلمان نکیا که کابرا نایو بی سلمانه اگر بیوید بگات راستی گیشتن براستی کان زور زور آسانه مسلمانی خوشویست فپاشوی امانه ابینیت ازانی لاشت آوا هلا سوره خواهیک امرت پی اکا که ام عیده یا تنها لماوی جمع اکا لأصلی سی جم یک جمعی نیوران نانا خوی تو برا جو بیت چه قصه اکت هی برانبر بخالق و پروردگاره که امی با درست کردوید چشت اکت هی بتوانی بیلید چه مناقشه اکت هی بتوی بی کید چه بیانو اکت هی بنا خوشی و بشتی تر بتوی بی دوزیتا بایا هیچ من لسر نیا الا تسلیم بون نبه بلین خوایا تو زور گورید که ام انسان گورید لتنوکی آو درست کردوا تو زور عظیمید که ایمت همو من لقالب داو بوشه و جوانا درستی کردوین لآب باوک من آدم و لحواو دایک من و هتاوکو قیامت امشه و خلقو ام بردوامی ابه عجیبا آمیر درست اکید بتوانه آمیری که هاوشه وی خوی بدی بینه هیچ شتێک ناتوانێ غەیری زیندەگیەکان و غەیری ئەو ئەندامە جیانەوەرێ بایۆلۆجیانەی کە خوای گەورە دروستی کردوون ئەتوانن هاوشێوەکەی خۆیان خەڵق کرد وەگەرنا هەو هەموو ئامێرەوردەی کە بینن جەنابتان هەمووی ئەبێ شەریکەیەک هەبێ ئامێرەکە کۆن بوو لە کارکەوت ئەبێ ئامێرێکی تر دروست کرێ نەک ئامێرێکی وا لەگەڵ جووتێکی ترا کە مەیەکەیەتی هەستێت نەوەیەک لە دوای خۆی بخاتەوە بەڵێ خۆشەویستەکانم بۆیە اگر انسان باوري بمنينا فبأي حديث بعده يؤمنون دواي اما ايمان بشي اهنن و بلغيان بشي وبنينو آل ردا پرسيار سر حالا داد كا ايا هیچ کسی که خواهن جيري ديتا سر و قناعته كا ام ديزاين جوانا یا خود هر تابلوه ايكي تر دكره ببه نخشو ببه خواهنو بابه دسته که رنگین حاتبه تا بون ام برادره بم ساده و ساکاریه دکریت بلین اگر همو پیداویستی و موادخه مکانی دروز بون من بودانا لکارگه یکا لطاقیگه یکا لکناری دریای یکا پاش چند میلیار سالی تر دکریت نک خوی دروز به بگره یک اندام لم اندامانه بابه جولا ببه فسیولوژی تنها دروز به چاویک، جویک، قاچک، سیک، دلک کسی که عقل پی مایا دودن لای بله وی که بله وی که باسی که
جۆرێکە لە خەیاڵ و هەرگیز و هەرگیز نایەتە بوون. ئەگەر ئەمە بۆ ئەمە ڕاز بێ، چۆن بەراوردێکی بە ئینسانێکی کاملی خاوەن عەقڵی، خاوەن هەستی، خاوەن ژیانی، خاوەن چالاکی کە هەموو فەسلە جێی لەشی بە شێوەیەکی هارمۆنی لە لەشیا هەڵەسوڕێ و بەگەڕێ، بفەرمون با پێکەوە هەنگاوی یەکەم بنین بەرەو ئاشنابوونمان بە لاشەی خۆمان، وەڵامدانەوەی ئەفەلا تبسیرون ئاخۆ نایبینن. ئەمە بۆ چییە؟ ئەولەم تؤمین؟ قال بلا ولكن يطمئن قلبي. بلا پروردگار ایمان من هناوا بلان دمانه بيت دل من آرام بيت. السلام عليكم ورحمة الله وبركاته.